ئەمڕۆ دواوادەیە بۆ وەرگرتنی گەنمی جوتیارانی کە لە ناو هەرێمی کوردستاندا هەن کاتەکەی تا 12 شەو بەردەوام دەبێت. سەرباری ئەوەی هەموو ساڵێک لە سەروبەندی وەرگرتنی گەنمی جوتیاراندا بەڵێن دەدرێت کە کێشەکە چارەسەر بکرێت یاخود بەر لە وەرگرتنی گەنمەکەش بە هەمان شێوە بەڵێن دەدرێت کە هیچ کێشێک ڕوو نەدات بە پێی پێویست گەنمی جوتیاران وەربگیرێت. سەرباری ئەو نرخەی کە دیاری کراوە بە پێی پێویست لە سایلۆکانی شارە جیاوازەکانی کە وەردەگیرێت بکرێتە نێو سایلۆکانەوە بە شێوەیەکی گونجاو مامەڵەی لەگەڵدا بکرێت و ڕادەستی بەغداد بکرێت. بەڵام هێشتا لەگەڵ ئەوەی کە تاکو 12 شەو بەردەوام دەبێت وەرگرتنی گەنمەکان جوتیاران و بەشێک لە جوتیاراندا هەولێر ناڕزایەتیان دەربڕیوە سەبارەت بەوەی کە بە شێوەیەکی گشتی گەنمەکانیان بە پێی پێویست دەوەرنەگیراوە کێشیان بۆ دروست. سەبارەت بە ناڕزایی ئەو جوتیارانی کە لە سنووری هەولێردا گەنمەکانیان وەردەگیری یاخود کێشیان بۆ دروست بووە لەسەر کۆی ئەم بابەتانەوە. وەرزی تەنها وەرگرتنی گەنم نییە بەڵکو ئێستا بەروبوومە هاوینیەکان خواردن سۆزەواتە هاوینیەکانیش بەردەستن یاخود پێدەگەن پێویستیان بە بازارەکەکە ساخ بکرێن. لەسەر ئەم بابەتانە لەگەڵ بەڕێسی واعلی متەبێژی وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان گفتوگوی بابەتە کاکەین. کاکی وا زۆر سوپاسی ئامادەبوونی ئێوە کەین. بە گشتی بۆ ئەمساڵ ئەو بڕۆ ڕێژەی کە دەستنیشان کراوە لە شارە جیاوازەکانی هەرێمی کوردستان بۆ وەرگرتنی گەنم بڕەکەی خۆی لە چەندا دەبینێتەوە بە پێی ئەوەی کە دەستنیشان کرابوو بۆ هیچ بڕیارێک هەیە بۆی کە گۆڕانکاری لەو بڕۆ ڕێژەیە بکرێ؟ بەڵێ، سڵاو ڕێزم هەیە بۆ بینەرە ئازیزەکانی کورسات. دەستخۆشیم هەیە بۆ جەنابتکە ئەمتەوەرەت هەڵبژاردیە هاوتەری بە لەگەڵ داواکاریەکانی جوتیاران ئێمە لە کۆتاییەکانی پرۆسی بە بازارکردنی گەنمین بە پێی ئەو تێگەیشتنانی کە لەگەڵ وەزارەتی بازرگانی عراق و وەزارەتی کشتوکاڵی عراقی هەیە. هەرچەند ئەمڕۆ دواوادەیە بۆ وەرگرتنی گەنم تاوەکو 12 شەو لە هەر شارێک چەند هەزار تەنێک ماوە کە ڕادەست بکرێ و پرۆسی کۆتایی پێ بێت کە بڕی 700 هزار تەن دیاری کراوە. ڕەنگە هۆکاری ئەم بابەتش کە بەشێک لەو جوتیارانە ناتوانیوە لە کاتی خۆی ئەم ڕادەست بکەن کە چەند هەزار تەنێک دەبێت پەیوەندی بۆ بکەوە جژنی لەم تۆقیتێکە ئێمە پرۆسی وەرگرتنی گەنماوە دەست پێکرد جژنی هاتە ناو و لە هەمانکاتدا ڕۆژانی چەند ڕۆژی ڕابردوو ڕۆژانی ئاشوری هاتە ناو. ئەمانە کاریگەری دروست کردووە حسن لە سلێمانی خەریکە پرۆسەکە تەواو دەبی لە 9000 تەن ماوە لە هەولێر کەمتر لە 10000 تەن ماوە و تا ئێوارە بەردەوام دەبی. جگەلەوە ئێمە چەند ڕۆژ پێش ئێستاش و بە تاکید داوامان کردووەکەوە ئەو وادەیە درێژ بکرێتەوە بۆی کەوە دڵنیا بین لە ڕادەستکردنی بلانی کەم بڕی و 700 هزار تەنی کە دیاری کراوە. هەرچەندە ئەم ڕێژەیە نە لە ئاستی چاوەڕوانی وەزارەتی کشتوکاڵ بووە بە پێی ئەو پلانەی کە پێشکەش کراوە و لە چەند مانگی ڕابردوو کە دانوسانی زۆر کرا بۆی کەوە ئەم کێشەیە چارەسەر بکەین و لە ئاستی داواکاریەکانی جوتیاران و بڕی بەرهەمی بەرەمەهاتووی چێنراوی وەرزستانی دانەوێڵێ بەتایبەتی گەنم بەڵێ بە تاکەی خۆتان ئاگەدار بوون کەوە وەفدی دانوسانی وەزارەتی کشتوکاڵ کە بەسەرپەرشتی خاتوویەکە تالبانی ئێمە لە بۆ یەکەم جار لە عێراق کە خودی وەزیر لەگە تیمێشی تەکنیشی 4000 لەسەر یەکتری لەگەڵ بەغدا لەگەڵ لایەنە پەیوەندیارەکانی حکومڕانی عێراقی زۆر بە جوانی دانیشتین و ئێمە داتایەکی پێشبینیکراوی خۆمان بە ڕووبەری سێنراو بە ڕێژەی بارانبارین بە گەنمی پێشبینیکراوی خۆمان پێشکەش کرد و ئەم ئاستی چاوەڕوانی ئێمە بەڕاستی زۆرەوە زیاتر بوو. بەلانی کەم دەبایە ئەم ساڵ زیاتر لە ملیۆنێک تەنمان لێوەربگیری. هەرچەند ئەم بڕێی کە دیاری کراوە لە 2016 تا ئێستا حکومەتی عراقی نەگەیشتە ئەو ڕێژەیە کە ئەمساڵ بڕی 700 هزار تۆن دیاری کرا. ئەم ڕێژەیەش بە پێداگیری وەزارەتی کشتوکاڵ و تیمەکەی وەزارەت بوو. بەڵام هێشتا گەنمی زیاتر هەبوو لە بازار و ئاستی چاوەڕوانی جوتیاران کە شوهەوای هەرێمی کوردستان ئەمساڵ بارانیشی زۆر باش باری لەبەرەوە دەمانتانی کەوا بەرهەمی خۆمان گەرمی زیاتر ڕادەستی سایلۆکان بکەین ئەگەر وەزارەتی کشتوکاڵی عراقی یاخود وەزارەتی بازرگانی عراقی جیاوازی نەکردووە یاخود بەلانی کەم ڕەچاوی بەرهەمی هەرێمی کوردستان و پلانی پێشکەش کرا لە وەزارەتی کشتوکاڵ بکرا. ئەو بڕە گەنمەی کە 7000 تۆنە 700000 تۆنە کە وەربگیرێ لە گەنمی جوتیاران بەدەر لەم 700000 تۆنە چەندی دیکەی گەنمی جوتیاران ماوە کە وەرناگیرێن و جوتیاران لی زەرەرمەند دەبن؟ حکومەتی هەرێمی کوردستانیش بە هەمان شێوە جۆرێک لە زەرەرمەندی پشکیان بەردەکەوێ؟ بەڵێ، بەڕاستی ئەم بابەتە کە
پروسه که تاو دبی دوای اوی 700,000 که تاو بکه او روی و اگر روزانی تری به دو دابه لجنه چی بالا هی لسر آسی انزومنی وزیران که سروشی دسته و برهنان تیدا سروشی لجنه که الهمان که دا وزارت کشتوکال وزارت بازرگانی وزارت پلاندانان نونراتی انزومنی وزیران لم لجنه بالا هی هن کم لجنه نوی لجنه با بازار کنو دیاره کنی نرخی گرمی زودیارانه ولی همان که دا پروژه که کردی تایبته که پروژه با بازار کنی گرمی زودیاران که للیوان کمپانی دو کمپانی کردی تایبت رگه هم پیدره و که لگری بس نامکه هم دهات و که پیویست گرمی زودیاران هری میکردستان ور بگرنه و لسای دوکانی خواهن و ام لجنه دا بی کوب بیت و راست خو دراسه او که چند گرم لبازار کن مایه و همه ها جیب کن لگر فرمانگکانی وزارت کشتوکال و سایلوکانی وزارت بازرگانی و دب نشین دراسه او بکن بری ام گرمه که پیشبینی کراو بی و نرخیشی گنزاو دبنین حدسان ایمالا داوده که اینکه و وکو سایلوکانی عراق وزارت بازرگانی عراق همه نرخ دیاری بکره و اگر لبم شویج نبی که و نرخ که زیاوازی هبی لگر بازار بوی که و دوتیاران او همو مسافه کردیانه او همو ساروانی که هیانه بلانی کم سودی هم پیبگاتن و بریاری بیه بریاری چی کنزا بیه لبرجان دی زودیاران دابه باش امرو بشکل زودیاران دستنوری پارزگی هولیر جناب آگداری نارزیان در بری بوی که بشکل گن مکانیان لبردم سیلی هولیر داما و تو تایستلی انور نگیره و ام کشی زودیاران چیه کاکی و هیچ اولی که بو چارستر کردنی او برگنمی که لبردم سیلو کانه ور ناگیرین یان چون معاملی لگل داده که؟ بله، جوتیاران حقی خویان داوکاریان ها بیل وزارت که خویان یا خود لحکومتی خویان و ایم بدام لپال دنجی نرزایی جوتیاران دابوین پیشتریش پیش روی خوبشان دام کن پیش بینی او کردانه او نگرانیانه من هی لسر و بابتانه و مطابعی خو من بردام کدیه لینی فرمیش من اگه دار کردو تو وکو وزارت کشتوکال وکو باسم کد کوا ل و هولیر لسایلوکانی هولیر رژه چی باش ورژیره و اونده ما و کتا ساعت وازده شو او رژه بردام ورگتن دبی اگر ام پروسه درش بکریتا و دلنیام که و چیشه بشی زوری را دست کدنی گنم بپیو پلانی کدن درا و لسوار سیو 700,000 کتایی پیده بلام نگرانی زودیاران لوی که حکومت عراقی او ماوی درش نکاتا و و پلانی چی گنجاو نبی لا حکومت یریم کردستان بو گرت نو ام گرمانا هیچ پلانی هی بو دری واده که دریج بکریتا راسی وزارتی کشتوکال بو خوی بفرمی دعوی که دیه که دریج بکریتا و بحکومی اوی که چند روش که توی نو پشو ججن و لنو پشو ججن ایجا پروسه وستا که امش کاریگری راست خوی که دیه من دلنیام اگر تنها دو روشی ترکات من بدنه کمتر لدو روش اما دتوانین او پروسه کوتاهی پی بینین و نگرانی کنی زودیاران باشی زوری سر سر بکنین باشه یعنی گری من که تکیش دریش کرای و کاکی و بدلی زودیاران بو بلام خود آجار دزنیشان کرای و دیاری کرای و چنیک بریگن مورده گیرد یعنی گرانکاری لبرکی داید یا حوصت هزار تونا زیاد بکره یا کم بکره هیچ زیاد نکره هیچ بریارک نیه زیاد بکره چون که ما دوای هولی چی زوری وزارت کشتوکال کم بریاره لانزمانی وزاری عراقی ولا تنان لانزمانی سرگ وزیرانی عراق و وزارت کانی پیوندیار پسند کراوا بغدا آمدنی هیچ بریشی زیاده لحریم کردستان ور بگره ولام ایم دمانوی او بابتا دریجه بجیشه با او یکاوا اون دی که هیا با پی او پلانی که هیا 700,000 که من رادست بکین و هولکانی تریش من لعاستی حکومتی حریم کردستان بکار بخیم بوی او بری که لناو بازاری ناو خود منی دیگلا بکری تو بلان بدا خوا ام بابتا پیش ریج لگر وزارتی کشتوکالی عراقی و بازگان عراقی باز کراوا اونده ای که گرم بشه چی فرمی رادستی سایلو کان کراوا رجه چی زوریش بنا فرمی لرگی توزارکان و لرگی علافکان و لرگی کمال کس کوا تیزارت با برجون دیکانی زوتیاران دکن گرم مکانی هزانتر کریوتو به همان شیوه لسایلوکان عراق و جیره و لپروسکان داخل کرده و اما چند زارک تاکید من کردی تو لبر اوی که واد زودیاران ناسار بن گرمکانی لبازار کن به شیوه چی هرزان بفروشن با ایما به این پلانی ورگت نوی گنم برز بکی نوی با اوی که واد زودیاران راست خو لپروسکان سود من بن لبر اوی که وام سوده بگات دستی خلچی بازرگان و حل خوزر اوی بازاری گنم بتای بتی باش کنکی وام بابت یکی رنگ اما زور کاریشی لسر بکره ویش جور و کالیتی او برو بومانه که ورده گیره تو معامله هم پیو کره لینی ویشان دا گنما
ئەزانین کە گەنمی هەرێمی کوردستان بە تایبەتی چەند ناوچەیەک لە ڕووی کواڵیتی و لە ڕووی جۆرۆ باشە و بارانێکی پێویست لە وەرزی زستان و داباریندا هەیە بۆیان ئاوی پێویستیان هەیە. ئەگەر باز لە کواڵیتی ئەو گەنمە بکەین کە لەم ساڵدا لەناو هەرێمی کوردستانە هەبووە، کواڵیتیەکەی چۆن بووە و جیاوازی گەنمی هەرێمی کوردستان لەگەڵ ناوەڕاست و باشووری عێراقدا چییە؟ بەڵێ، خۆی گەنمی هەرێمی کوردستان و تەرزە کشتوکاڵیەکان و بنەتۆی هەرێمی کوردستان تەرزی زۆر پێشکەوتوون بە بڕشت و باوەڕپێکراون. تەنانەت ئێستا کە ئەو کێشەی کە هەیە کە دەڵێن 700 هزار تەن وەردەگیرێ، کامەدا تقریبان دەکاتە بڕی 126 گەنمی بەرەماتی هەر جوتیارێک لەسەر شێرگەکەی، کامە بەڕاستی نەعادالەتیشی تێدایە کە لە ئاسی چاوەڕوانی ئێمە و جوتیاراندا نەبووە. لە هەر لە دۆخی ئاسایی ئەم ساڵدا لە هەر دۆنمێک لەسەروی لە کەمتر نەبووە لە بڕی 700 کیلۆ تا دەکاتە تەن و نیو لە هەر دۆنمێک. کەسی بەهۆی ئەو بارانە باشەی کە هەبوو تەنانەت جیاواز لە زۆربەی دەشتەکانی هەرێمی کوردستان جیاوازی نەبووە لە نێوان گەنمی چێندرا و بە شێوی باراناو یاخود بە شێوی دێمی، چونکە بارانی زۆر باش باری کە خەرەبووی هەموو ئەو پرۆسە دابارین نەکردوویتەوە. کاتێک دەڵێن لە 700 کیلۆ لە هەر دۆنمێک تا دەگاتە تەن و نیو، کەسی لە باشترین دۆخی ئەم ساڵماندا وەزارەتی بازرگانی عراق لە هەر دۆنمێک 126 ئەم پرۆسە وەرگیراوەتەوە، کە ئەمە بەڕاستی ئەو زیانە بوو کە بەشێکی گەرمەکانی جوتیاران ڕادەست کراوە، بەشێکیشی ناچار کراون کە لە بازارەکانی خۆیان لە هەرێمی کوردستان بە هەرزان بفرۆشن. بەڵام ئەم ساڵ جیاواز لە ساڵان ڕێوشوێنی وەرگرتن بەپێی مواسفاتی عراقی زۆرتون بوو بە بیانی ئەوەی کەوە بەشێک لە گەنمەکانی ساڵی ڕابردوو لە سایلوکان هەبوو یاخود لای جوتیارانەوە تێکەڵ بووە لەگەر گەنمی ئەم ساڵ، و بەشێکی بەهۆی دوایین دابارین و گۆڕانکاریەکانی کەشوهەوا هەندێک لە جوتیاران زیانیان پێگەیشت بووە لە بەشێکی زۆری گەنمەکانی جوتیاران لە سایلوکان بەهۆی بەرزکردنەوەی کواڵیتی مواسفاتی پشکنین لە جوتیاران وەرنەدەگیرێ بەداخەوە. ئەم سایلوانە تا چەند ئامادە کراون بۆ وەرگرتنی ئەو بڕی گەنم لە هەموو شار و ناوچەکان کاک هیوا، بۆی کە گەنمەکە تا وەردەگیرێت و تا ڕادەستی بەغدا دەکرێت، ینی کاریگری ژینگەکەی لەسەر نەبێت خوانەخواستە ئەم گەنمە تا دەگاتە شوێنی مەبەست خراپ بێ جۆرێک لە کاریگەری ژینگی و کاریگەری نوسی لە سایلۆکانی پێوە دیار بێت. خۆی سایلۆکان ببرن لەلایەن وەزارەتی بازرگانی هەرێمی کوردستان بەڕێوە دەچێت و بە هەمانجی لەگەڵ وەزارەتی بازرگانی عراقی پرۆسەی چاودێریکردنی سایلۆکان و کواڵیتی بەڕێوەبردنەکانیان و ئەو ستاندەری کە تیدا بەکاردەهێنرێ لە ڕێگەی وەزارەتی بازرگانی عراقەوە سەرپەرشتی دەکرێت. ئێمە وەک وەزارەت بەردەوام هەمانجی دەکەین، بەدواداچوون دەکەین، پرسیاری ئەو بابەتانە دەکەین. بەڵام سایلۆکانی ئێمە ئەگەر باشتر نەبێت لە مواسفاتی سایلۆکانی ناوەڕاست و خواری و عراق کەمتر نەبووە، و بەردەوام سایلۆی پێشکەوتو دروست دەکرێت لە هەرێمی کوردستان. و جگەلەوەی ئێستا کەتی تایبەتی وەکو باسم کرد هاتۆتە ناو پرۆسەکە کار لە سەبەب شێسازیکردنی بەرهەمی گەنم و دانەوێڵە و ئاردەکە، سایلۆکانی هەرێمی کوردستان ڕێگە و شوێن و مواسفاتەکانیان زۆر باشتر لەو سایلوانەیە کە لە بەشێک لە شارەکانی ناوەڕاست و خواری و عراقدا. باشە، جا دێمە سەر دیوێکی دیکەی گفتوگۆکانمان کاکی و بە ئیجازەی جەنابت ئامادەبوونی ئێوە بە دەرفە دوردەگرم. ئێستا وەرزی هاوینە بەرووبوومە هاوینەییەکان میوەجاد و سەوزەواتە هاوینەییەکان پێدەکەن، ئەوەی کە بەبەردەوامی باسی لێەوە دەکرێت بۆ وەربوومی کشتوکاڵی ئەویش ساقکردنەوەی بەرهەمەکانە چ لەناخۆی عراقدا یاخود دۆزینەوەی بازارێکی گونجاوی لە دەرەوەی عراق و هەرێمی کوردستانە. وەکو وەزارەتی کشتوکاڵ، حکومەتی هەرێمی کوردستان پلانەکانتان بۆ بەرووبوو مومی و هاوینەییەکان لە ئێستادا چۆنە؟ و ئەو بەرووبوومانەی کە هەن تا چەند لە پێویستی ناوخۆ زیاتر و هەوڵ دەدرێت بازارێکی گونجاویان بۆ بدۆزرێتەوە؟ بەڵێ، پرسیارێکی جوانە. ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ لە چوارچێی هەوڵەکانی بەهێزکردنی ئاسایشی خۆراکی هەرێمی کوردستان و هەنگاوەکانی دابینکردنی پێویستی هاوڵاتیان وەکو سەبەتەیەکی خۆراک لە هەرێمی کوردستان بۆ دابینکردنی خوانی پێویستیەکانی سەوز و میوە لە مەوسومی پێگەیشتن، و لە چوارچێوی یاسای پارێزگاریکردنی بەرهەمە خۆماڵییەکان و هەنگاوەکانی یەکخستنی ڕۆژمێری کشتوکاڵی لەگەڵ وەزارەتی کشتوکاڵی عراقی بەو تێگەیشتنانەی کە دروست کراوە ئەم ساڵ دۆخی بە بازارکردنی بەرهەمەکانی سەوز و میوە بە تایبەتی بۆ هەناردەکردن بۆ ناوەڕاست و خواری و عراق باشترە. ئەگەر متابعە بکەن زوتیاران کەمتر خۆپیشاندان دەکەن و کەمتر نیگەرانن لە ساقکردنەوەی بەرهەمەکانیان،
من لە پەیوەندی دام لەگەڵیاندا و ئەگەر نمونەیەک بۆگرین ئێستان ڕۆژانە تەنها لە پارێزگای هەولێر زیاتر لە 400 سەیاری بەرهەڵگر دەچێتە شارەکانی ناوەڕاست خواری عێراق و زموزۆڵی ئابووری کشتوکاڵی لە نێوان شارەکانی ناوەڕاست خواری عێراق ڕێکخراوە و ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ لە سواسەی ڕۆژمێری کشتوکاڵی کارمان کرد بۆ ئەوەی کەوە بە جیاوازی گۆڕانکاریەکانی کەشوهەوا و مۆسومی پێگەشتنی بەرهەمەکان ناوەڕاست و خواری عێراق و هەرێمی کوردستان بخەینە سەبەتەیەکی خۆراکی پێگەیشتوو و ڕەچاوی بەرژەوەندیەکانی زووتیاران و خاوەن پرۆژەکان بکەین دەروازەکان بە ڕووی یەکتر داکراوە بکەین ئەم ساڵ بە جیاوازی ساڵانی ڕابردوو کەمتر کێشە ڕوویدا و هەرچەند ناوەناوە بە هۆی ناهاوسەنگی دۆخی سیاسی و ئابووری و ململانی سیاسیەکان تۆزێک گرژین ئاڵۆزی دەکەوێتە دەروازەکان و هەندێک جار جوتیارانیش بەر ئەو کێشانە دەکەن و زیانیان پێدەگە بەڵام وەکو ئەوەی کە ئێستا هەیە لە خواب زیاد بێ جوتیاران تا ڕادەیەک ڕازین لە هەناردەکردنی بەرهەمەکانیان و زموزۆڵی ئابووری بە شێوەیەکی باش کراوەیە و ئێمە ڕۆژمێری کشتوکاڵی ڕێکخراومان هەیە کەوا پێکەوە بڕیار دەدەین لەسەر قەدەغەکردنی بەرهەمی کشتوکاڵی لە دەرەوە هاوردەکردنی یاخود بازخستنە سەری ئەمەش لە پێناوی ئەو هەنگاوانەیە کە لە مەسوم پێگەیشتن پێداویستەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕێک بخەین لە هەمان کاتدا بۆ هەناردەی بازاڕەکانی ناوەڕاستیان بکەین و ئەگەر بە پێی ئەو میکانیزمانیشمان هەیە و هەنگاوەکانیش بۆ بازارکردن لە دەرەوە بۆ وڵاتانی پێشکەوتوو لە هەمان کاتدا بەردەوام باش کاکیوە ئەمە هەنگاوێکی باشە وەکو وەزارەت کە ناوێتی بۆ ساخکردنەوەی بەرهەمە کشتوکاڵیەکان جەنابت تا ئاوەکەت دەخۆیتەوە من پرسیارەکەمت ئاراستە بکەم وا بڕیار بوو لەلایەن وەزارەتی کشتوکاڵەوە چەند بەنداوێک لەناو هەرێمی کوردستاندا دروست بکرێ من ئەم گفتوگۆیانە ئەم پرسیارم ئەزانم دووبارەی و تەقلیدیە پرسیارم بحکمی چەند جارێکی جەناب هەر لە بەرنامەکەمان ئامادەی دەبوو لە جەنابی وەزیریش ئەم پرسیارم کردووە ئەم بەنداوانە پرۆسەی دەستپێکردن و دروستکردنیان گەیشتەوە بکوێ و بودجەی تەرخانکراو بۆ دروستکردنی بەنداوەکان بەردەستە بڕیار و پلانەکان وەک خۆیەتی کە ئەم بەنداوانە لە کاتی خۆیانە تەواو بن بەڵێ بابەتی دروستکردنی بەنداوەکان و گرنگیدان بە ئاساییشی بەڕێبردنی ئاو و سوودوەرگرتن لە سەرچاوەکانی ئاوی هەرێمی کوردستان و ڕێڕەوە ئاویەکان لە هەرێمی کوردستان یەکێکە لەو پلانانی کە وەزارەتی کشتوکاڵ کاری لەسەر دەکات و وەزارەتی کشتوکاڵی عێراقیش مەبەستیتی کە چەندین بەنداو لە هەرێمی کوردستان دروست کرێ کە ئێمە زیاتر لە 180 ئاوی بەنداوەکان بۆ ناوچەکانی عێراق دابین دەکەین و ئەو ناوچانی کە هەڵبژێدراون گونجاون بۆ یکەوە بەنداوی ستراتیژی و گەورەیان لەسەر دروست کرێ ئەو چار بەنداوەی کە دەستنیشان کراون چەندین جار پێداچوونەوەی پێداکراوە ڕیدیزاین و سایت پلانی بۆ تەرخانکراوە بودجەی بۆ تەرخانکراوە لە دوایین هەوڵەکانی وەزارەتی کشتوکاڵ و بەرز وەزیری کشتوکاڵ لەگەڵ سەروەزیران و لەگەڵ ئەنجومەنی وزاری و وەزارەتی سەرچاوەکانی ئاوی عێراق زەخت کراوەتەوە لە نێوان لیژنە تەکنیکیەکان و ئێستا دوای پێداچوونەوە بە دیزاینی بەنداوەکان و دەرخستەی بەنداوەکان لە خۆناغی کۆتایی دەین و بە پێ بە دووەداچوونانی کە هەیە بودجەی بۆ تەرخانکراوە تەنها قراری کۆتایی ماوە ئەویش کە لە ماوەیشی نزیک چاوەڕێ دەکەین کەوە بەنداوەکان بە ڕسمی دەست پێ بکەن و ئەو منداوانە لە جوگرافیای جیاوازی هەرێمی کوردستان دەبنە هۆی پێشخستنی دۆخی ئابووری و کشتوکاڵ و گەشت و گوزاری و بەشێشی زۆری کێشەکانی یەکەم ئاوی چارەسەر دەکەن و بەشێشی سەرچاوەکانی ئاوی عێراقیش دابین دەکەن و حکومەتی عێراقی لە سواسەی بودجەی ئاسایشی خۆراک و ئاو نیەتی دیکە ئەو بەنداوانە دەست پێ بکرێ وەکو ئێمە لەسەر خەتن و هەنگاوەکان باشن نیەتی باشەیە و کارئاسانی لە ژوورێکی ئەمەلیاتی هاوبەش ڕێکخراوە چەندین جار هاتووە کارەکانی دەستی پێکردووە کارەکان دەستی پێکردووە بە شێوەیەکی کرداری هیچ بەربەستێک نابینین بۆ یکەوە بەنداوەکان ڕێکاری پێویستی بۆ نەگیرێتە بەرتەنە ئەو یکەوە ڕێکارەکان خێراتر بکرێ و لە ئاسی ئەو چاوەڕوانیە بیکە وەزارەتی کشتوکاڵ لە ڕێگەی فەرماگە پەیوەندیدارەکانی خۆی پلانی بۆ داناوە باشە ساڵانە دابارینێکی زۆر دەبێت لە هەرێمی هەر لەگەڵ ئەوەی لە ساڵ بۆ ساڵ ڕەنگە بڕێک دابارینیش گۆڕانکاری بەسەر دابێت کاکیوە یعنی پلانی ئەم ساڵ یعنی بەنداوەکان هێشتا تەواو نەبوون بەڵام پلانەکانی وەزارەتی کشتوکاڵ هیچ پلانێکی نوێی هەیە بۆ بڕێدابارینی کە لە شار و ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانە بێت بتوانێت لیستی بمێنێت لە وەرزێکی وەکو هاویندا بۆ حاڵەتەکانی وشکە ساڵی و هەر حاڵەتێکی دیکەی نەخوازدا و کە ڕووبەڕووی زیویزار و هاوڵاتیان دەبێتەوە بەڵێ پلانی وەزارەتی کشتوکاڵ بۆ سوودوەرگرتن لە سەرچاوەکانی ئاو وەرزی دابارین و
بۆ ڕووەڕووبوونەوەی گۆڕانکاریەکانی کەشوها و کەمکردنەوەی مەترسیەکانی دیاردی کەم ئاوی گۆڕانکاریەکان لەسەر زەوی کشتوکاڵ و ژینگە زۆر باش بەرەوە چوون. ئەگەر سیرکان چەندین بەنداو لەم کابینەیە لە بەهۆڵی وەزارەتی کشتوکاڵ تەوابوون و چەندین پرۆژێ استراتیژی ئێستا لە خۆناغی تەوابووندان و پێویستی بە دابینکردنی سولفەی خۆناغی کۆتایی هەیە و ئەو بەنداوانە و چەندین پۆندی تر کە پرۆژەی پۆندسازیەکانی وەزارەتی کشتوکاڵ بەردەوامە و ئێمە هەوڵماندایە بڕاستی سوود لە ڕێڕەوەکانی ئاو و سەرچاوەکانی ئاو و خزنی ئاو وەربگرین بەراورد بە چەند ساڵی ڕابردوو کە قۆناغی سەختی مشکە ساڵی و کەمبوونەوەی سەرچاوەکانی ئاومان هەبوو، هەرچەندە ئاسی ئاو لەسەر سەرچاوەکانی ئاوی ژێرزەوی بەرەو دابەزین ڕوویە، بەڵام ئێستا ئێمە لە دۆخی خەزنکردنی بەنداوەکان بەتایبەتی لەسەر بەنداوە استراتیژیەکە دۆخی ئاومان زۆر باشترە لە چەند ساڵی ڕابردوو، بەڵام هێشتا نەگەیشتنە قۆناغی کۆتایی و تێپەڕاندنی دۆخی وشکە ساڵی، بەڵام ئاستی ئاوی هەرێمی کوردستان و سەرچاوەکانی خزنی ئاوی هەرێمی کوردستان باشترە لە سەرچاوەکانی خزنی بەنداو و ڕێڕەوە ئاو پرۆژە استراتیژیەکان و بەردەوام کار دەکەین و بەردەوام پلانی خۆمان پێشکەش کردووە بە لایەنی ڕێکخراونی دەوڵەتیەکان بە حکومەتی عراقی باس تەنانەت لە چوارچێوەی سیستەمی PPP هانی سەرمایەدارانی هەرێمی کوردستان و نێودەوڵەتیشمانداوە کەوا بێن ئەو شوێنانەی کە دەستنیشان کراوە بێن لەگەڵماندا کار بکەن و ئەو پرۆژە و بەنداوانە تەواو بکەن و تاکە هەنگاوی حکومەتی هەرێمی کوردستان ئەگەر بمانەوێت باشتر ڕێکی بخەین بریتیە لە بەهێزکردنی دۆخی ئاسایشی خۆراک و دۆخی ئاسایشی ئاو و کەرستەی پێویستمان هەیە شوێنی زۆر باش دابین کراوە جەدوای زۆر باش پێشکەش کراوە ئەوەیە کە نیەتی باشتر ڕێک بخەین بۆی کەوا ئەو پلانانی هەمانە لە ئاستێکی باشتر و بەهێزتر دابین باشە. ساڵی پار کاکی وەلایەتمە پلانێکی وەها هەبوو کە لەگەڵ وڵاتانی دیکە بوون وڵاتێکی وەکو ئەمریکایە بتوانن هەماهەنگیەکی بازرگانی و کشتوکاڵی بێنە ئاراوە، هەماهەنگیەکە بە میکانیزمی جیاواز بوو ئەوان بێن لە نێو هەرێمی کوردستان و کۆمپانیا بیانییەکان کار لە ناو هەرێمی کوردستانە بکەن. لە بەرامبەریشدا حکومەتی هەرێمی کوردستان هەماهەنگی بازرگانی لەگەڵ ئەوانە ئەنجام بدات. ئەم پلانانە بەکوێ گەشتووە؟ بەدەر لە وڵاتێکی وەکو ئەمریکا هیچ پلانێکی لەگەڵ وڵاتانی دیکەی ڕۆژ ئاوایە بازاری گونجاو و پرسی کشتوکاڵی تاوتوێ بکرێت و میکانیزمی گونجاو بگیرێتە بەر؟ بەڵێ بە تاکید چەندین ڕێککەوتن و یەکتێگەیشتن نامەی استراتیژی ڕێکخراوە بۆ ئەم بابەتانە لەگەڵ وڵاتی ئەمریکا، چەندین هەنگاوی زۆر گرنگمان ناوە لەگەڵ قونسوڵخانەی ئەمریکا، لەگەڵ ڕێکخراونی دەوڵەتیەکانی ئەمریکا کە چەندین پرۆژەی زۆر گرنگیان پاڵپشتی وەزارەتی کشتوکاڵ کراوە لایەنە تەکنیکی و داراییەکان گرنگیان پێدراوە جگە لە وڵاتی ئەمریکا لەگەڵ وڵاتی چاینا لەسەر خەتین. حکومەتی هەرێم پرۆژەیەکی ڕاگەیاندووە کە پێی دەڵێن PPP بۆ بەشداری پێکردنی دامەزراوە و کۆمپانیا بەهێزەکانی بواری دروستکردنی بەنداو و پرۆژە استراتیژیەکان لە هەمان کاتدا ئەو پرۆژانەی تری کارگەکانی بە پیشەسازیکردنی بەرومە کشتوکاڵەکان لەگەڵ وڵاتی هۆلەندا بەرەو پێشسوونی زۆر باشمان هەیە، ئێستا لەگەڵ ئیماراتیەکان بەرەو پێشسوونی باشمان هەیە کە ئەوان دایانەوێت بەرهەمی کشتوکاڵی ئێمە بە شێوەی پیشەسازی پێشکەوتوو پاکێژینی بۆ بکەن و هەناردەی بازاڕەکانی بکەن. ئێمە بەردەوام لە سەر زەم پەیوەندیەکانمان لە ئاستی ناوەوە لە ئاستی دەرەوە لە ژووری بازرگانیەکان جەخت دەکەینەوە لەسەر ڕەخساننی دەرفەتەکانی وەبەرهێنان و ئاسانکاری بۆ کەمکردنەوەی ڕۆتین بۆی کەواهانی سەرمایەگوزاری وڵاتانی پێشکەوتوو بدەین و بێن لە هەرێمی کوردستان سەرمایەگوزاری بکەن، سوود لە باری کەشوهەوای هەرێمی کوردستان و زەوی بەپیت و ئەو پلانانە ببینن و ڕێکاری زۆر گرنگمانەوە بۆم بابەتە. بۆ نمونە سەر زەم ڕێکارەکانی یاسا و ڕێنمایەکانی وەزارەتی کشتوکاڵ هەموارکرانەوە بۆ گونجاندن لەگەڵ دەرفەتی وەبەرهێنان و لێخۆشبوونی گومرجی داکەمکردنەوەی ڕۆتین و دابەزاندنی دەسەڵاتە کارگیریەکان، هەموو ئەو بابەتانە هەموو ڕێکارن هەنگاوی گرنگن و بۆتە هۆی دڵنیایی سەرمایەگوزاری و ئێستا چەندین کۆمپانیا و دامەزراوی نێودەوڵەتی لە هەرێمی کوردستان خوازیاری کارکردن. ئەگەر بەراورد بکەین لە چەند جاری تریش لە دیمانەکان باسمان کردووە لە کۆی هەشت کابینی ڕابردوو سەرمایەگوزاری کشتوکاڵی و بەکارخستنی کردی تایبەت 1.8 بووە، ئێستا نزیک دەبینەوە لە سەتادا کاوە تا ئێمە توانیت مانجولەیەکی ئابووری کشتوکاڵی بەهێز دروست بکەین و وەزارەتی کشتوکاڵ ببێتە تۆپی وەزارەتەکان و سێکتەرە گرنگەکان کە ببێتە هۆی سەرچاوی دابینکردنی ئاسایشی خۆراکی هەرێمی کوردستان. زۆر باشە. ئەماکەم بە دوا پرسیار باسە لە سەرمایەداری کرد، یعنی لە ناو هەرێمی کوردستان دەهێندەی کە بازرگانان یاخود وەبەرهێنەران گرنگی دەدەن بە پرۆژەی نیشتەجێبوون و ئەو پرۆژانی کە
زیاتر ڕێگاوبانە زیاتر خۆیانی تێدا دەبینەوە و هاوکاریش دەکرێن لەلایەن حکومەتەوە. ئەو سەرمایەدارانەی یاخود وەکو وەزارەتی کشتوکاڵ و حکومەتی هەرێمی کوردستان تا چەند دەستگیرۆییتان کردوویان هەوڵدان داوە سەرمایەداری کشتوکاڵی لەناو هەرێمی کوردستاندا دروست بکرێ تا زیاتر گرنگی بە کرتی و کشتوکاڵی بدرێ؟ بەڵێ، بە تاکید ئەو هەنگاوی وەزارەتی کشتوکاڵیش بە هەمان شێوە کاری لەسەرکراوە و نمونەی زۆر هەیە. چەندین وەبەرهێنەری نێودەوڵەتی وڵاتانی دەوروبەر لەگەڵماندا ئێستا لەناو پرۆژەکانی وەزارەتی کشتوکاڵن هاتوون ئەزموونی پێشکەوتووی خۆیان هێناوە بۆ هەرێمی کوردستان. دوای بینینی بەرز وەزیر و ستافی پەیوەندیداری وەزارەت هەموو دەرگاکانیان بەواڵا کراوە. لەسەر زەمدیدارەکانی وەزارەتی کشتوکاڵ دەرگا کراوەتەوە کە بە پێی پێویستیەکانی وەزارەتی کشتوکاڵ ئەو کۆمپانیایانە ئەو دامەزراوانەی وەبەرهێنان لە بواری پیشەسازی، لە بواری کشتوکاڵی، لە بواری ئاژەڵداری، لە بواری بەرووبوم شیرەمەنیەکان، لە بواری پاکێژین، تەنان لە بواری ئاسایشی خۆراک و زموزۆڵی کشتوکاڵی هەموو ئاسانکاریە کراوە و لە ڕووی دابینکردنی زەوی، لە ڕووی هەموارکردنەوەی ڕێنمایەکان و لە ڕووی ئاسانکاری بۆ ئەو دەرفەتەکان، لە ڕووی ئەو ڕێنمایی و ڕێکارانی کە پێویستە تەنان لە لێخۆشبوونی گومرجی بۆ هاوردەکردنی بەرووبوومەکان، لە ڕووی هەموو ئەو ڕێکارانی کە هەیە گونجاندنی دەرفەتەکانی وەبەرهێنانی وەزارەتی کشتوکاڵ لەگەڵ ئەم موئەسانە زۆر بەرکارە. بە حکومی ئەوەی کە ئەو وەبەرهێنەرە نێودەوڵەتیانە سەرمایە گوزاری بەهێزیان هەیە و هانی جوتیارانی هەرێمی کوردستانمانداوە، بەڵێ سوودمان بینیوە، بەڵام پێویستە تەرکیزی زیاتری بخەینە سەر بۆەوەی کەوە جوتیارانیش دڵنیا بنەوە لە هەمەسەر شنکردنی کشتوکاڵی، لە زیادکردنی بەرهەم و ڕۆژێک بێ ئێمە پیش بە بەرهەمی ناوخۆی ببەستین، پێویستمان بە هاوردەکردنی بەرهەمی دەرەچینە بێ. بەڕێستی وعلی و تەبێژ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی حکومەتی هەرێمی کوردستان زۆر سوپاسی ئامادەبوونی ئێوە کینماندوونەوە.